کۆرۆنا سەرەڕای لێکەوتە خراپەکانی و ئەو شۆکەی بۆ مرۆڤایەتی هێنا سەرەڕای بیستنی چەندەها چیرۆکی تراژیدی و ناخۆش باشەیەکی تێدا بوو بۆ ئینسانیەت و بۆ سرۆشت. یەکێک لە باشەکانی ئەوە بوو کە بیری خستینەوە دوجار ئێمە مرۆڤین و مرۆڤێکی سادە و ساکار و بێدەسەڵات لە ئاستی ڤایرۆسێکی بچوو و بیری خستینەوە کە پێویستە تۆزێک ڕێز لە سروشت بگرین، تۆزێک ڕێز لە خۆمان بگرین، تۆزێک ڕێز لە ئەو پەیوەندی کۆمەڵایەتیە بگرین کە لە نێوانمانە هەبێ. و یەکێتر لە باشەکانی ئەوە بوو قەدەغەکردنی هاتوچۆ و وەستانی ئەو هەموو کارگا کە هەناسەیەکی بە سروشتدا کە وای لێکردین دووبارە تۆزێک لەژێر سێبەری و لەژێر سایی کۆرۆنادا خزمەت بە سروشت بکەین بە وەستاندنی ئەو هەموو ئامێرە و وای لێکردین هەنێ ئامێر و وەسایل بەکاربێنین کە بۆ هاتوچۆ و بۆ گەڕان و بۆ سەرەڕای کەرەنتینە بۆ هاتوچۆکردن بە پاسکیل کە دووچەرخە هەم وەرزشێک بوو هەم گۆڕینی ئەو ئامێری هاتوچۆیانە بوو کە ئێمە جاران ڕاهات بووین لەسەری بە ئۆتۆمبیل یان بە پاس یان بە هەر وەسایلێکی تر. بەڵام ئێستا ئەمە هاتووە و خەڵکێکی زۆر بەکاری هێنێ، خەڵکێکی زۆر پاسکیل بەکارهێنێ و من هیوادارم لە دوای کۆرۆناش هەر بەردەوام بین و ئەو کللتورەی کە لە ناو کووردا هەیە پیاو یان ئافرەت یان پیاوی بەتەمەن پاسکیل لێ خوڕینی پیعیبە هیوادارم بشکێت و بتوانین سوودی لێوەربگرین. ئەمە بۆیە دروستکراوە بۆ ئەوەی کەوا ئێمە سوودی لێوەربگرین. ئێستا من هاتم بۆ کۆمەڵە پێداویستی ماڵەوە بۆ ماڵەوە ئەم پێداویستیانە ئەبم شتێکی باشە بۆ نمونە ژاوەژاو دروست ناکە ژینگە ئەپارێزیە و بێگومان قەرەباڵغی جەنجاڵیش کە نەمێنێ مرۆڤ بێگومان تەندروستێکی باشتر و چاکتری ئەوێ. هیوادارم ئێمە لەمەوە کۆمەڵە شتی باش فێر بین بۆ نمونە هەموو پێداویستی مرۆڤ وێز ناکە هەموو کاتێک بۆ بچووکترین پێداویستیەکانی ئۆتۆمبیل بەکاربێنێ و شێوازێک کە خەڵکیش هەم خەڵک بێزارەکەی هەم خۆشت ناڕەحەت ئەەکەی هەم ژینگەگەشتمان بێگومان ناشرینترە بێ. پاسکیل شتێکی زۆر باشە بۆ وڵاتی وەکو یابان کە لە لوتکەی پێشکەوت نایە زۆربەی هاوڵاتەکانی پاسکیل بەکارێنە ئەمیش لەبەرەوەی کات تەندروستێکی باشتریان پێبەخشێ و ژینگەی ئەو وڵاتیشە ئەپارێزیە و بێگومان هاوڵاتیانیش مرتاحتر و کەشێکی ئارامتر بەڕێەکەن لەو شوێنانێ. ئێمە بێگومان بەهۆیەوەی کە ڕۆشنبیرێکی وامانن ێوە هەستەکەین هەموو شتێ بە سیارە باشە و سیارە بێگومان شتێکی زۆر هەڵەیە کە ئەمیش هیوادارم هاوڵاتی کورد خۆی زیاتر ڕۆشنبیر بکاو دوور بێ لە بەکارهێنان ئۆتۆمبیل دوای ئەم وەزعی شاڵاتیە پەڕێ بە هیوام هاوڵاتیان زیاتر ڕۆشنبیر ببن و هەوڵدەن تەندروستی هەم خۆیان هەم وڵاتەکەیشیان بپارێزن.